لەگەڵ کشانەوەی یەگرتوو لە کابینەی هەشتەمێستا چاوەکان خراونەتە سەر ئەنجامدانی هەڵبژاردن. بڕیارە لە چەڕۆژی داهاتوو حکوومەت لەگەڵ پەرلەمان و کۆمیسیۆن کۆب بێتەوە تا بڕیار لە سەردیاریکردنی ڕۆژی هەڵبژاردن بدەن. زوتنەوەی گۆران ڕازیە هەڵبژاردن بکرێت بەڵام بەمەرجێک. ئێمە لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردنین، بەڵام پێویستە ئامادەکاری بۆ بکرێت. ئامادەکارێکەش چییە؟ دەبێت تۆماری دەنگدەران پاک بکرێتەوە وەکو هەڵبژاردنەکانی ڕابردوو نەبێت. ئەوەش بە سیستمی بایەتمەتری دەبێت ئەنجام بدرێت. دەبێت یاسای هەڵبژاردن هەموار بکرێتەوە کە بگونجێت لەگەڵ ئەو بارودۆخی ئێستادا. زۆربەی لایەنەکان لەگەڵەوەن هەڵبژاردن لە مانگی چواردا بکرێت. تەنیا تاکە داواکاری حیزبەکان ئەوەیە کۆمیسیۆن تۆماری دەنگدەران پاک بکاتەوە. یەکێتیش کە تا دوێنێ داوای دواخستنی هەڵبژاردنی دەکرد. ئەمڕۆ قسەیەکی دیکەی هەیە. ئێمە پێمان باشە لە کاتی خۆیدا بکرێت و پێمان باشە یاسای بۆ هەموار نەکرێتەوە و ڕێزی ئەو ئیتفاقە بگرین کە پەرلەمانی پێدرێژکراوەتەوە، چونکە بەتابەتی لە ئێستادا هەڵبژاردنی عێراق کاتەکەی دیارەکە لە مانگی پێنجدا دەکرێت، ناکرێت لە دوو حملەی ئینتیخابی دژبێکدا بەشدار بین. پەرلەمان پێشتر دوو خولی یاسادانان تەمەنی خۆی درێژ کردوتەوە. ئێستا دەبێت بە کۆی دەنگ بڕیارەکە هەڵبوەشێتەوە و پەرلەمان تەمەنی خۆی کورت بکاتەوە. ئەو کات ڕێگا لە بەردەم سەرۆکی حکوومەت واڵا دەبێت بۆ دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن لە هەرێمی کوردستان. گۆرانشاخەوان، کوردستان 24، هەولێر.